هاوڕێیانی کرێکار، هەر وەک دەزانن چینی ئێمە چینێکی جیهانییە و لەم ڕووەوە ئەنترناسیۆنالیستە و هاوپشتی جیهانی ئەم چینە گرنگییەکی سەرەکی هەیە. لەم سەردەمەی ئێمەدا کە بە جیهانیبوونی سەرمایە و گۆڕانکاری گەورە لە بواری ئامرازەکانی پەیوەندیدا، وڵاتە جۆراوجۆرەکانی بە شێوەیەک لێک نزیک کردۆتەوە کە دەوترێت جیهان بۆتە گوندێکی بچووک، ئەم تایبەتمەندییە چینایەتییە گرینگییەکی گەلێک تایبەتی تری هەیە. نیشاندانی ئەم تایبەتمەندییە چینایەتییە لە ڕێوڕەسمەکان و وتار و بڕیارنامەکانی ڕۆژی جیهانیی کرێکاردا پێویستییەکی گرینگە. ئەمساڵ لە هەلومەرجێکدا بەرەو پیری ڕۆژی جیهانیی چینی کرێکار دەچین کە سێبەری شەڕێکی دژەمرۆڤانە لە ئۆکراین کە بە هاندانی ناتۆ و لە سەرەوەی هەموویان ئامریکا و بە هێرشی دەوڵەتی ئیمپریالیستی ڕووسیە بۆ سەر ئەو وڵاتە دەستی پێکرد، گشت جیهانی داگرتووە. ئەگەر شەڕ بۆ دەسەڵاتە ئیمپریالیستی و سەرمایەدارییەکان بە مەبەستی دابەشکاری جیهان و ناوچەی ژێر دەسەڵاتیان و هەروەها بە مەبەستی کەمکردنەوە و چارەسەری قەیرانە ئابووری، سیاسی و کۆمەڵایەتییەکان و بەدەستهێنانی قازانجێکی هەرچی زیاترە لە سەردەمی دوای شەڕەکاندا، ئەگەر شەڕ بۆ دەسەڵاتدارانی ئێستای جیهان ڕێکارێکی گونجاوە بۆ تێپەڕبوون لە قەیرانە ئابوورییەکان، بەڵام ئاکامەکەی بۆ چینی کرێکار و خەڵکی بێبەش و چەوساوە کە زۆربەی هەرەزۆری دانیشتوانی سەر ئەم گۆی زەوییە پێکدێنن، جگە لە ماڵوێرانی، کوشت و کوشتار و ئاوارەیی، چەوسانەوەی زیاتر و سەرکوتی بێبەزەیانەتر و هەروەها نەداری و بێبەشی هیچی تر نییە. پێویستە هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری و کرێکاران لە ڕێوڕەسمەکان، بڕیارنامەکان و وتارەکانیاندا، وێڕای ئیدانەکردنی ئەم شەڕە دژەمرۆڤایانە و پشتیوانیکردن لە هەڵسوڕاوان و بەشداربووانی ناڕەزایەتیەکانی دژی شەڕ لە سەراسەری جیهان، خوازیاری کۆتایی هێنانی دەستبەجێی ئەم شەڕە بن. هاوکات لەگەڵ ئەم پرسە گرینگە، لەبەرچاوگرتنی ئەو ڕەنج و ئازارانەی کە لەلایەن دەوڵەت و خاوەنکارەکانەوە بەسەر کرێکارانی کۆچبەری ئەفغانستانیدا سەپێندراوە و هەروەها پشتیوانی و بەرگری لە مافی ئینسانی و کرێکاری ئەوانیش کە وەک ئەرکێکی هەمیشەیی بە ئەژمار دێت، لە ئەوەڵی مانگی مەیدا گرینگییەکی تایبەتی هەیە. بژی ڕۆژی جیهانی کرێکار، بژی سۆسیالیسم. بۆ پێشەوا بۆ خیابان و ڕۆژی ئەوەڵی مەیە بۆ پێشەوا بۆ خیابان و ڕۆژی ئەوەڵی مەیە بەرەو مەیدانی پڕ خۆراش بۆ پێشەوا بەرەو مەیدانی پڕ خۆراش بۆ پێشەوا با بلەرزی سەر تا پای شەڕ بە دەستەکی دڵی شاد با بلەرزی سەر تا پای شەڕ بە دەستەکی دڵی شاد.